سلاو تان لێ پێتاوڕێن لەسەر لەم ڤیدیۆی دا باسی دە ئەنیمی وەرزشی ئەکەین کە باشترین ئەنیمی وەرزشین لە جیهانی ئەنیمیدا. بەڕاستی ئەم ئەنیمیانی کە باسی دەکەم ئەنیمی زۆر شازن. من ئامۆژگاریتان ئەەکەم کە سەیری هەرەمی بکەن و هەنێکی شانتیا دوودرێژم، بەڵام ئەویش ئەگرێتەوە بەسیرۆکەی ئەنیمی ژمارەدە ئەگێڕە. ئەم ئەنیمی باسی سکێت دەکات، بەڵام ئەو سکێتە نییە کە ئێمە ئەیناسی نووسەری ئەنیمیەکە هەوای لەو سکێتە کە تۆ کە سکێتێکی بەدەر لەو سکێتە بێ کە ئێمە ئەیناسی. بەڕاستی هەمیشە ئەنیمیەکە پڕە لە حەماس و وابزان ژماری ئەڵقەکانی تەنها 25 ئەڵقە و یەک وەرزە و چەند ئۆڤایەکیش هەیە، بەڵام لە پێشە بۆ کە سەیری ئەنیمیەکە کە اینجا سەیری ئۆڤاکانی کە بەڕاستی ئەنیمیەکی زۆر شازە کە لە ئامۆژگاریدانەکەم سەیری کەم. و پاشەوە ئەنیمی مەیجەرکە، ئەمە ئەنیمیەکی زۆر زۆر خۆشە، بەڵام کەمێک دوورودرێژە کە وابزانم 156 ئەڵقێ و لەگەڵ دوو ئۆڤە. بۆیە ئەم لە دوورودرێژە، چونکە بە باسی پاڵەوانی ئەنیمیەکەکات لە مناڵیۆ کە بیسبۆڵەکات، ئەم ئەنیمیە لەسەر بیسبۆڵ دەڕوات و هەموو یاساکانی تیاشی ئەکرێتەوە. ئەگەر هیچ یاساکانی نەزانیەوە لەم ئەنیمیەوە فێرە. بەڕاستی ئەمیش ئەنیمیەکی زۆر خۆشە و پڕە لە حەماس، هەمووی تەحەداکردنە و تاک نام تەوە یاشدایەوە. そしてついに決着が。撃てるもんなら撃ってみやがれ。و لە پاشەوە ڕاستەوخۆ ئەنیمی ئەی شیلد 21. ئەم ئەنیمیەش بە نیەکە باسی تۆپی پێی ئەمریکی دەکات و بەڕاستیمش ئەنیمیەکی زۆر شازە. ئەم ئەنیمیە تەنها یەک وەرزە و 135 ئەڵقەیە کە باسی تۆپی پێی ئەمریکیەکە وەکوتم. ئەمیش پاڵەوانی ئەنیمیەکە کەسێکە زۆر زۆر خێرایە کە خێراییەکەی لە ڕادە بەدەرە. لەم ئەنیمیەشە ڕووبەڕووبوونەوە گەورە و خۆش ڕوو دەدات کە لە بەرامبەر کاراکتەرە سەرەکیەکاندایە و و هەروەها لەگەڵ ئەوەشدا کە فێری یاساکانی تۆپی پێی ئەمریکی دەبیت لەم ئەنیمیەوە. و لە پاشەوە ئەنیمی کۆرۆ کۆنۆ باسکت. بازدام کە زۆربەمان ئەم ئەنیمیە زانین کە سێ بەشە و هەر بەشوی 25 ئەڵقێ و کە وەکو وەزانین کە ئەم ئەنیمیە حەمەستیە ناوەستێ. بەڵام چی بوو بۆچی من لە ژمارە حەوتا دامناوە؟ چونکە ئەنیمیەکانی تر زۆر لەمە شازترن و ئەم ئەنیمیش تۆزێت لە ئەخیرەکانەوە خەریو بێ بە دراگۆن بۆڵ تر تۆزی هێزەکەی لە ڕادە دەرچوو کاگامی خۆی ئەنیمی ئەوی خۆشە کە لە ڕاستی بێ و لە ڕاستی و نزیک بێت. خۆی ئەوە لە ئەنیمیەکان کە خۆش بێت و بچێتە دڵی فانەکانەوە ئۆتاکەکانەوە. بەڵام ئیترم ئەنیمی نازانم بۆچی لە ئەخیرەکانەوەدا بووە کە مانگی هەش فلیمێکی لێ دەردەچێت تیمەکە چن بۆ ئەمریکا دژی تیمێکی ئەمریکیە بۆن. هیوادارم کە ئەو فلیمە خۆش. ئەو ئەنیمیکە لە دوایەوەی ئەنیمی های کیو. بەڕاستی ئەنیمیەکی زۆر خۆشە کە باسی بالە دەکات و سێ وەرزە، هەر وەرزی بە هەومیەوە کاتە 60 ئەڵقە و یەک ئۆڤاژی هەیە. بەڕاستی ئەنیمیەکی زۆر خۆشە کە باسی کوڕێکی باڵا کورد دەکات، ئەوێت بالە بکات ناوی هیناتە بەرامبەر خەڵکە باڵا بەرزەکان ئەکەوێت کە لە وەرزشی بالەیە. بەڕاستی ئەمیش کە خێراییەک و بازدانێکی زۆر باشی. ئەمیش ئەنیمیەکە کە پڕە لە حەماس کە هەر کاتێک من سەیری ئەو ئەنیمیەکەم تر حەزەکەم بالە بکەم. و ئەنیمیەکی دوایەوە ئێس ئۆف دایموند، ئەمیش کە یەک وەرزە و 26 ئەڵقەیە. ئەنیمیەکی زۆر خۆشە و کە باسی بیسبۆڵ دەکات. بەس بناڵم کە پێشەوەی ئەم ئەنیمیە بینی بۆ فێ یاساکانی ئەنیمی بیسبۆڵ بیواتە وەرزشی بیسبۆڵ، ئەوە سەیری ئەو ئەنیمیەکە کە پێشتر پێم وتی. بەسم ئەنیمی مەیجەر، لە پێشە سەیری مەیجەر کە اینجا سەیری ئەم ئەنیمیەکە. بەڵام ئەم ئەنیمیەش زۆر خۆشە، حەماسی تیا ناوەستێت، بەڵام پێویستە یاساکانی بزانین پێشەوەی کە سەیری ئەم ئەنیمیە بکەین. ئەم ئەنیمی دوایەوە جاینت کلینگ، ئەم ئەنیمیە 26 ئەڵقەیە و تەنها یەک وەرزە و باسی تۆپی پێ دەکات. بەڕاستی ئەم ئەنیمیە زۆر خۆشە، بەڵام ئەو شتێک کە تایبەت لەم ئەنیمیە پاڵەوانی ئەنیمیەکە یاریزانەکە نیە، بەڵکو پاڵەوانی ئەنیمیەکە ڕاهێنەری تیمەکەیە و ڕێگاکان بۆ نیشان دەدات بۆ ئەوەی کە پاڵەوانێتی ببەنەوە. خۆیان لە پێشە تیمێکی لاوازن، بەڵام کاپتن بەهێزیان دەکات کە بەڕاستی ئەمش ئەنیمیەکی زۆر خۆشە. ئەم ئەنیمیە نمونەیەکی زۆر باشە بۆ تۆپی پێ، نەک وەکو ئەنیمی دەیس. اینجا لە ڕژمارسیە هۆ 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 ئەنیمی یۆمشی پێدەڵ
براسي اگر او دو انمي پیش وينه بو من ام انمي ما كرده جمعه يك براسي من شازي انمي كتاو كسو پیشش كرابه جگه لو دو انمي كلا يسال پیشنده واتو و ام انمي باسي پاسكل لخورن نکا يسال و پاسكل لخورن بشتی كي خوش نزان بلام اگر سيريم انمي كان توراتانا غورت لپیش اسي القي يكم زوشتی كواني بلام لدوائي تا حماس دست بيده قد براسي ام انمي زور زور خوش باسي كوره كاكا لمنالي و پاسكل لخوري و ایتر دوایی تا پیتا لخوره که زور بتوانه براستی اموشگاری تا نکم سیری ام انیمی اکن خواهی لپیش همینش چاروانش تیه که زور بلم انیمی نه اکن بودم پاسکل لخوره پاسکل لخوره نیچی والا میتر لدوایی تا بعکسی او در چو کمین بیرم لیده کن تو براستی انیمی که زور شازه او خریب بلا بیرم چو بلم اما با انیمی سی ورزه و دو ورزی پیشکش کرا و ورزی که سیم ششتا القکانی حفتانه بلاو دکریتا و براستی انیمی اگه ایشتا خوانه با بلام در خوش اینجا او انیمه که ایمه لوی همه لجهانی سپیستون و بیستو بید من انیمه سلام دانک اما انیمه بسی توپی بسکه دکات که براسی انیمه که زور شاز او حماستی ها ناوسی اما انیمه سو یک القه سو دو القه یک برام زور زور خوش بسی او بسی مافیای ساکوراجی اکات که براسی ام تیم زور زور بهزم به مافیا ناصره اون لنه هم تیمه کنده و همیشه روحی ریاضی هنه و یاری دکن و تاب توان نطور براستی همیش انیمه که زور شازه اگر ام انیمه پیش امنه بوایم او ام انیمه یکم ده بو براستی ام دوی زور بمان ام انیمه من بینی به بلا مگر اوتاو که تازه کن نه بینی بیت اینجا یکم انیمه لریزاگه ده ریز بندیگه ده انیمه هجیمینو ایپو چند باشه که بلان باشه یکمی سرکه که 75 جلقه براسیش شازی انیمی ورزشی یک دو کسته بینی بیتم که حماس تیه به هیچ چه او یک نواستید که لوه بینی رکب گوشه لحماس امنم انیمی یکی شازه براسی اما باسی بوکسین دکت به شیوه یکی زور مترسی در رو خوه نوی چیرو که انیمی یکی او یک ایپو لکتابخانه دکاره تو بلان سی هاوری ری پیده گرونو تیرو پریکتی هل دادن بام لپر تکاموره هید یعنیتی دکتا تو دیپاد برو او چیپ یعنی بوکسین باشن لیعنی بوکسین اگه که ایپو چاوکا تو دبینید که او ناو داو زور چطی که باشو اویش ایوید بدوی او پرسیار در برای ولامی او پرسیار که دالید واتای چی اگه من بهیست و باشن برنبر هاوری هنی تکوی تو که براسی روپا روپنوی زور گو رو شاز رو دادت و کومیدیاش لم انیمه بیت شویک نواسید براسی او کومیدیای لم انیمه بیت شویک نیه حتی نکوتایی ویدیو که اگر ام ویدیوی بدل با اول لایک که و سبسکرایب که اگر بدلیش نیه دیسکایی که و لکومنت ها بلوی بوسی بدل نیه و اشتوانی که لکومنت ها پشگیریم که با اوی ویدیوی زد بلاکم روشی همو لیکتان قبول بد خواتان بد